زیما مەڵەکردنی چەند بانکیشی کەرکووک کە سەبارەت بە خەرجکردنی و بڕۆپاری وەزارەتی بازرگانی عێراق بۆ قەرەبوکردنی بەشە خۆراکی فەوتە هاوڵاتیان دیاری کردبوو. بە وتەی بریکارەکانی خۆراک بانکەکان گرفتیان بۆ دروستدەکەن و بیانی جۆرەجۆریان دەهێننەوە. ئەو بڕۆپاریان پێنادەن تاکو بەسەر هاوڵاتیاندا دابەشی بکەن. ئاوکات بەڕێوەبەری خۆراکی کەرکووک ڕاگەیاند بە بیانی ئەوەی بڕی پارەکە زۆرە، بانکەکان داوایان لە بریکارەکان کردووە چەکەکان بکرێ با چەند چەکێک و با قۆناغ پارەکانیان پێبدرێ. دوای ئەوەی وەزارەتی بازرگانی عێراق بڕیاریدا لە بڕی ئەو بەشە خۆراکەی کە نەدراوە بە هاوڵاتیان قەرەبوو بکرێنەوە و لەلایەن بریکارەکانەوە بۆ هەر تاچێکی خێزان بڕی 17000 دینار بدرێت. لە ئێستاشدا بانکەکان گرفتیان بۆ بریکارەکان دروست کردووە، ئەو بڕە پارەیان پێنەدان تاکو بەسەر هاوڵاتیاندا دابەشی بکەن. بۆ ئەو مەبەستەش چەندین بیانووی جۆراوجۆر دەهێننەوە. ئەمەش لە کاتێکدایە ئەو بریکارانە لەلایەن وەزارەتی بازرگانیەوە چەکی پارەکانیان وەرگرتووە. من وەکو بریکارێ لە گەڕەشی شۆرجا، بەڕاستی ئێمە کێشەی ئەم پارەیەمانەیە. مەبلەغەکەمان لە 25 ملیۆن بەسەرەوە، ئەڕۆین بۆ بانک ناماندنیە، ئەڕۆین بۆ مەسرەف ئەهلیەکان. ئەڵێ کاکە لە 20 ملیۆن بەخوار بۆتان سەرف ئەکەین. بەڕاستی ئەم کێشەیە بۆ ئێمە زۆر زۆرە. داوا لە بەغا ئەکەین ئەم کێشەیەمان بۆ چارەسەرکە، داوا لە پارێزگاری کەرکووک ئەکەین ئەم کێشەیەمان بۆ چارەسەرکە. ئەم وەکیلانی کە ئێستا لێرە وەساون هەمومان ئەم کێشەمان بۆ دروست بووە. ئەوەی کە مەبلەغەکەی لە 20 ملیۆن بەخوارەوەیە بۆ خۆی پارەی خۆی وەرگرتووە و هاوڵاتی بەڕێخەن. بەڕاستی ئێمەش بێزار بینە. ئەو خەڵکە نەحەقشی نییە، هەمووی تەلەفۆن بۆ ئێمە ئەکەوە، هەموویان تێنە دەرگا. بەڕاستی بە شێوازێکی ناشرین ڕەفتارمان لەگەرەکە. کێشەکەمان ئەوەیە پارەکە 26 مانگ وەرەمان گرتووە، 26 دا چەکەکە بردۆتمانە باق تەسیمنمان کردووە. ئەمڕۆ ڕۆژە چینە گۆزی پارە نییە، ڕۆژە هاتووە دینەوە ئەرێ چەکەکەت وەرگرەوە پارە نییە. یەگەیشتی لەبەر چی ئەمە پارەکە بدا؟ ئەگە پارە نییە چەکێ بێ و دوو بێ و سێ بێ هەر دەبێ بدرێ. کێشەکەمان ئەوەیە. 350 هاتی دراو بێ تجارەکان پارەی دراوەکان دێنن ئەیدەنە بەق بەق شێداتە ئەو فەقیر وەجارە. ئەو فەقیر وەجارەش بەسەر ئێمە بچو بۆڵەکە. وەڵی ئەمە چییە؟ ئەمە لە کێ هێناوتە؟ لە بازار هێناوتە؟ لە خاتۆ گرتەوە کردووە؟ ئەو 250 وەری ناگرێت، تجارەکان وەری ئەگرن. ئەیبەن بۆ بەسە بە ئیضافۆ، یعنی بە پارەیەکی زیادەوە بەسە بلیان وەرەگرێ و ئەو گرفتەوە. بەڕێوەبەری خۆراکی کەرکووک گوتی بە بیانوی ئەوەی بڕە پارەکە زۆرە، بانکەکان داوایان لە بریکارەکان کردووە چەکەکانیان بکرێت بە چەند چەکێک و بە قۆناغ پارەکانیان پێبدرێت. گوایە پارە لە بانکەکاندا نییە. بەڕاستی ئەم کێشەیە مەسەلەی سویلێ لە بانکەکانە، پارە نییە. ئێستاش بە جۆرەی ئەو پەیوەندانی لەگەڵ مەسرەفەکە کردوومانە، ئەڵێن لە 25 ملیۆن زیاتر ئێمە بۆمان نییە لە چەکێکە سەرفی کردن بۆ هەر کەسێ بێ. ئەویش پەیوەندی بە بانکی مەرکەزی بەغاوە هەیە، یان بۆ یانە لە 25 ملیۆن زیاتر سەرف بکەن. ئەم تەعلیماتەش تازە بە ئێمە گەیشتووە، چونکە ئێمە ده ملیۆن بێ و 20 بێ و 100 بێ هەر بریکارە سەکێکمان بۆ کردووە و ئەبێ ئەو پارەی بدرێتێ کە ئەستناوێ ساڵێ ڕێنمایی تازەمان بۆ هاتووە. ئێمە لە 25 زیاتر بردووە، ئێمە ناتوان سەرف بکەین. سەگەڵان تۆ لای ئێمە ئەم قەڵە باڵغیە لەبەر دەم مەسەفە سەرگەرە چەندی لێیە لەوێش لەبەر دەم بانکەکەی ئەو دەخەکەکەی لێیە. بەهۆی بوونی ڕۆتین لە وەزارەت و فەرمانگە حکومیەکان و ئەو قەیرانە دارایی ڕوو لە عێراق کردووە، حکومەت نەتوانای پێدانی بەشە خۆراکی هاوڵاتیانی هەیە و نەوەک پێویست قەرەبوو دەکرێنەوە. لە هەردوو ڕووشەوە هاوڵاتیان زەرەرمەندی یەکەم دەبێت. پای حاجەبڵا، کەناری ئاسمانی، کەرکووک. زەمال مەولوود ئەندامی لێژنەی نەوتۆخاز لە ئەنجومەنی پارێزگای